ڕێکخراوی پەیامنێران بۆ ماف و گەشەپێدان بە شێوەیەکی فەرمی دامەزراندنی ڕاگەیەنرا لەلایەن ژمارەیەک ڕۆژنامەنووس و پەیامنێری مەیدانی کارەکانی ئەو ڕێکخراوە تایبەت دەبێت بە داکۆچیکردن لە مافەکانی پەیامنێران و کردنەوەی خولی مەشق و ڕاهێنان بۆیان لە داهاتوودا هەر کەسێک لە هەر پۆست و ئەرکێکدا بێت لە کاتی کارکردندا پێشەلکاری بەرامبەر بە پەیامنێران و ڕۆژنامەنووسان بکات ئێمە وەک ڕێکخراوی پەیامنێران سکاڵا یاسایی بەپێی یاسای ژمارە 35 ساڵی 2007 ڕۆژنامەگەری لەسەریان تۆمار دەکەین و دەبینە بەرگریکاری سەرسەختی وەرگرتنەوەی ماف و کاری ڕۆژنامەوانی لە کوردستان لەگەل لایەنە پەیوەندیدارەکانی تر لە هەرێمی کوردستان ژمارەی پەیامنێران لە ڕەگەزی مێ بەرامبەر بە ڕەگەزی نێر زۆر کەمترە ئەمینداری گشتی ئەنجومەنی باڵای کاروباری خانمانیش ڕای دەگەیەنێت حکومەتی هەرێم پاڵپشتی دەکات زیاتر هانی ڕەگەزی مێینە بدرێت لە کاری پەیامنێری و پەرە بە بەهرە و تواناکانیان بدرێت بۆیە زۆر بە توندی دژی هەموو جیاکاریەکە وەستێنەوە لە هەمان کاتیش پشتیوانیەکی تەواوی یەکسانی جەندەری لە ناو پەیامنێران و هەروەها لە پێگە و شوێنی بڕیاردان لە دام و دەزگا و ناوەندەکانی بڕیاردانی ڕاگەیاندنی لە ساڵانی ڕابردوو ژمارەیەکی زۆری پێشێلکاری بەرامبەر ڕۆژنامەنووسان کراوە سەرجەم پێشێلکاریەکانیش تۆمار کراون بەڵام تا ئێستا نەتوانراوە ماف بۆ ڕۆژنامەنووسان وەربگیرێتەوە ئەو کەسانەش کە پێشێلکاری بەرامبەر بە ڕۆژنامەنووسان دەکەن سزای یاسایی بدرێن ئێمە هەموو ڕێکخراوەکان وە ڕێکخراوەکان وە تا ڕادەیەکیش دەتوانم بڵێم سەندیکا سەرکەوتووین لەوەی تەشخیسی دەردەکانی ڕۆژنامەنووسمان کردووە بەڵام بەداخەوە سەرکەوتوو نین هێشتا لەوەی کە بتوانین پێشێلکاریەکان کەم بکەینەوە بەرامبەری کە بتوانین کارەکانی ڕێخەین کە بتوانین ڕۆژنامەنووس بە شێوازێک پەروەردەکەین کە بەرپرسانە و هاوسەنگانە مامەڵە لەگەڵ کارەکانان بکات دامەزراندنی ڕێکخراوی پەیامنێران بۆ ماف و گەشەپێدان لە کاتێکدایە بەردەوام ڕۆژنامەنووسان و چالاکوانان ڕوبەڕووی هەڕەشە و پێشێلکاری دەبنەوە سەرەڕایبوونی سەندیکا و ژمارەیەک ڕێکخراوی تر بەڵام نەتوانراوە وەک پێویست داکۆچی لە مافی ڕۆژنامەنووسان بکرێت شەوکەت قادر گەلی کوردستان هەولێر